یانەی بەڕێوەبردنی بۆنە بۆ دەرچووانی زانکۆی ئەیالەتی ئۆهایۆ یەکشەممە بەتاڵ بوو، لە دەمێکدا سەرۆکی زانکۆ ڕایگەیاند کە بەڕێوەبەری گشتی کۆمپانیای ئەپڵ لە ڕێگای دوورەوە پەیامی خۆی پێشکەش دەکات. Graduates, I'm sorry that we're not celebrating together today. لە دەمێکدا کە دەبێت لێک جیا بین، بەڕێزێک وتارتان پێشکەش دەکات کە ساڵانێکی زۆر خزمەتی کردووە بۆ ئەوەی کەرەسەی دیجیتاڵی بۆ ئێمە دابین بکات و ئێستا ئێمە لەیەک نزیک دەکاتەوە. دەرچووانی زانکۆ، بە داخم کە ئەمڕۆ پێکەوە بۆنەکە بەڕێوە نابەین، پۆلی ئێوە لەگەڵ هەندێکی تر لە مێژووی 150 ساڵەی زانکۆکەدا بێوێنەیە. لە هەر تەمەنێکدا شێوەی ژیان بە چەشنێک وەبیرمان دێنێتەوە کە بە تەنیا بەسەرهاتی خۆمان نانووسین، بەڵکو کەسانی تریش تێیدا بەشدار دەبن، جا پێمان خۆش بێت یان نا، لەو دۆخە سەختەی کە ئێستا ئێمە تێیدا دەژین. هەروەها گەلێک جار ڕوو دەدات کاتێک پلانەکانمان تێکدەچن و خوازیەکانمان وەدی نایەن، دەکرێت زۆر دڵگران بین بۆ شتێک کە هەرگیز پێی ناگەین، یان دەتوانین دۆخەکە بە شێوەیەک ببینین کە دەتوانین چاومان لەسەر ئەو بابەتە لابەرین و بە جێگای ئەوە چاو لە جیهانێک بکەین کە سەر لە نوێ ساز کراوەتەوە. تێکەڵ بە کۆمپانیای ئەپڵ بووم، زۆر خۆم بە بەختەوەر زانی. دەمویست تا دوایی تەمەنم بەشداری کارەکانی کاتێک 1998 ستیڤ بکەم، بەڵام چارەنووس وەک دزی شەو خۆی دەرخست. بە لەدەستدانی ستیڤ هەستم بە تەنیایی زۆر کرد و ئەوەش دەیسەلمێنێت کە کارتێکردنی ئێمە لەسەر کەسانی تر لە هەموو شتێک بەهێزترە و پایەدارترە. کەسانێک لە ئێمە ئەمجارە بتوانن ڕابردوو و ئەو سەختیانە وەبیر بهێننەوە کە تووشی بووین، ئەوە خۆش بەختن. گەلێکی تر لە سەختی ڕاستەقینە و ترس تێدەگەن، هی تریش دەگاتە سەر ئێسقان. ئێوە بە چاوێکی کراوە هاتنە نێو جیهانێکی پر لە تەنگ و چەڵەمە. ئەرکتان نووسینی داستانێکە کە مەرج نییە ئێوە هەڵتان بژاردبێت، بەڵام هێشتاش هەر هەمووی هی ئێوەیە. ئێوە جێگای شانازیی باوان و دایکە پیر و باپیرانن، ئامۆژن، مام و مامۆستاکانی کۆمەڵگەیەکن کە تێیدا بە شێوازی دیتراو و نەدیتراو گەورە بوونە. بەڵێنی ئەو ڕۆژەتان پێ نەدرابوو. گەلێک لە ئێوە دەبێت بە سەختی هەوڵی بۆ بدەن و ئێستا نۆبەی ئێوەیە. داهاتوویەکی باشتر دابمەزرێنن لەوە کە بیرتان لێدەکردەوە، لەم کاتە ترسناکەدا پێویستە دووبارە بیری لێبکەنەوە و سەرفراز و ساغ بن، جارێکی دیکە هیوادار بن لە هەمووی ئێوە پیرۆز بێ، گەلێکتان سوپاس دەکەم.